بابەتەیە باس لە کارکردنی مناڵان ئەکەین، باس لە ئەو هەوڵ و ڕێگریانە ئەکەین کە دراوە بۆ ئەوەی کە مناڵان چیتر کار نەکەن، چونکە وەک هەموومان ئەزانین کە مناڵ پێویستە لە دنیای تایبەتی خۆیا بژی، پێویستە تاوەکو ئەو تەمەنەی کە بۆی دیاری کراوە کار نەکا، بەڵکو کۆمەڵێک بابەتی تر کە هەیە ئەویش خۆی لە خوێندن، خۆی لەو دنیای مناڵیەی کە هەیەتی ئەیبینێت، خۆی لەمانەیا زیاتر ببینێتەوە، بەڵام بەداخەوە ڕەنگە هەر یەکێک لە ئێمە جاروبار ئەم دیاردەیەمان بینیبێت کە ئەچینە شوێنێکەوە، ئەچینە ڕێستۆرانتێکەوە، ئەچینە شوێنێکەوە کە کۆمەڵێک لە مناڵ ئەبینی کە تەمەنی ئەوان نییە کە کار بکەن، بەڵام بەداخەوە کاریان پێ ئەکرێ. یاخود هەنێ جاریش ئەمەمان بەرچاو کەوتووە کە لەلایەن دایک و باوکی مناڵەکانەوە مناڵەکان بەکار ئەهێنرێن لە کارەکەی خۆیانا بۆ ڕاکێشانی سۆزی خەڵکی تاوەکو کڕیاری باشتر شتەکانیان لێ بکڕێ، بەداخەوە ئەم دیاردانەیەشمان تا ڕادەیەکی کەم بەرچاو کەوتووە. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین چۆن چۆنی ڕێگری لەوە بکرێت کە مناڵ بە هیچ شێوازێک کار نەکا بەڵکو لەو دنیای کە تایبەتە بە خۆی لەو دنیایەدا بژی. بۆ ئەوەی گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە بکەین میوانداری بەڕێز ئومێد ئەنوەرمان کردووە کە بەڕێزیان کارمەندن لە مناڵپارێزی کوردستان و هەروەها ماستەریشیان هەیە لە دەروونناسیدا. کاک ئومێد سڵاو لێ بێت و بەیانی باش. بەخێر بێت کاک ئومێد گیان. بەخێر بێی سەرچاوە. کاک ئومێد هەر سەرەتا ئەگەر باسێک لە دنیای مناڵ بکەین سەرەتا پێویستەکە ئەو دنیایەی کە تایبەتە بە مناڵ دایک و باوک چۆن چۆنی ئاگادار بن لێی چۆن چۆنی ئەو ژیانەی کە پێویستەکە کە بۆ مناڵێکی فەراهەم بکەن بەو شێوازە بیر بکەنەوە و هەوڵ بدەن کە مناڵ لە دنیای خۆیا بژی نەوەکو بە شێوازێک بیر بکەنەوە کە مناڵەکانیان بخەنە بەر کارکردن. زۆر سوپاس بۆ ئێوە. دیارە بە پێی ڕێکەوتننامەی مافەکانی منداڵ کاتێک کە پێناسەی منداڵ دەکەین لە بەندی یەکیا ئاماژەی پێکاڵێ هەچ کەسێک لە خوار 18 ساڵ بوو بە منداڵ ناوزەند دەکرێت. دیارە هەموو منداڵێک دنیایەکی جیاواز و تایبەت بە خۆی هەیە هەر خۆیان لە دنیایەکی جیاواز و تایبەتی ئەژین. بە حوکمی ئەوەی هیچ لێپرسینەوەیەک، هیچ مەسئولیەتێکی ئەوتۆ لەسەر شانیان نییە، ئەوەی کە دێتە کۆمەڵگەوە دایک و باوک بە پلەی یەک بەرپرسن لە هەموو قۆناغەکانی گەشەکردن، پەروەردەیی لە ئەم منداڵە. دەبینین زۆرجار لە تیۆرە دەروونناسیەکانیشا ئاماژە بەوە کا بۆ لە سەرەتای تەمەنەکانی منداڵ، بۆ نموونە کەسێکی وەکوو سێگمۆند فرۆید ئاماژەی پێکا لە پێنج ساڵی تەمەنی یەکەمی منداڵ بناغەی دروستبوونی کەسایەتی ئینسانە. دیارە بێگومان ئەوەی لەو پێنج ساڵەدا منداڵ فێری دەبێت ڕەنگە بە درێژایی تەمەنەکانی ژیانی تری نەتوانێت فێری بێت. کاتێک کە لە دایک دەبێت ڕاستەوخۆ عەزەڵاتی لێوەکانی پەیدا دەبێت بۆ فێری خواردنی شیرە بێت، هەر لەو پێنج ساڵەیا فێری قسەکردنە بێ، فێری ئەوە بێت چۆن بچێ بۆ سەر ئاو، فێری ڕۆیشتنە بێ، فێری ئەوە بێت شتەکان لە یەکتری جیا بکاتەوانێ و دنیایەکی نوێ وەرگرێ. بەڵام کاتێک کە ئەو تەمەنە تێدەپەڕێنێ دەچێتە شەش و حەوتەوانێ، دەچێتە ناو دنیای خوێندنگە و وردە وردە قۆناغەکانی ژیانی دەست پێ دەکا و هەتاوەکو دەبێت بە نەوەیەکی تەندروست بۆ کۆمەڵگە. بەدەر لەوەش ئێمە دەبێ ئاماژە بەوە بکەین کە پەروەردە بریتییە لە پێگەیاندنی تاکێکی تەندروست بۆ ئەو کۆمەڵگەیە، چونکە سەرەنجام هەموومان بەرپرسین لە کۆمەڵگە. ئەو منداڵەی کە ئەمڕۆ لە دایک دەبێ، نەوەی داهاتووە، بەڕێوبەری ئەم کۆمەڵگەیە، ئەبێ بە هەموو شێوازەکان، هەموو لایەنەکان ئەو بەرپرسیارێتییە بگرنە ئەستۆی ژیانیان کە نەوەی داهاتووی ئەم کۆمەڵگەیە بەڕێوە دەبا، بریتییە لەو چینی منداڵ کە بە منداڵ ناوزەند دەکرێن، ئەو چینەن لە داهاتووا دەتوانن کۆمەڵگە بەڕێوە بەرن و تاکێکی بەڵام بە مەرجێک تاکێکی تەندروست بێت بۆ کۆمەڵگە و هەندێکیش هەندێ جاریش دەبینین کەم تا زۆر ئەو حاڵەتانە ڕوودەدا بۆچی ئەو منداڵانە زۆر جار گۆڕانکارییەکی ئەوتۆ تیایانا ڕوو دەدات یانی پەروەردەی خێزان بناغەیە لەبەرئەوەی کاتێک کە منداڵ لەو ناو خێزانەیە چوارچێوەی ئەو خێزانە وەردەگرێت یەکێک لە مافەکانی منداڵ کە خێزان پێویستە بۆی دەسەبەر بکات ئەویش مافی مانەوە و گەشەکردنێتی مافی ئەوەی هەیە وەکو هەموو منداڵانی تر بخوێنێت مافی ئەوەی هەیە یاری بکات مافی ئەوەی پێداویستیەکانی بەپێی پێویست بۆ دابین بکرێت ئەبێ ئاستی ڕۆشنبیری ئەو دایک و باوکە کاتێک کە ئەو پڕۆسەی هاوسەرگیریە ئەنجام دەدەن و بیر لە دروستبوونی منداڵ دەکەنەوانێ دەبێ بە شێوازێک بێت بتوانن پەروەردەیەکی تەندروست بۆ منداڵەکانیان بکەن بۆی لە داهاتووە نە ببێتە کێشە بۆ کۆمەڵگە و نە ببێتە کێشە بۆ چوارچێوەی خێزانەکەی خۆیان. ئەمە لە هەموو دایک و باوکێک دەتوانێت فەراهەم بکرێت، بۆ نمونە باسی بابەتەکەی ئێمە کارکردنی منداڵ، هەندێک جار پاساوی ئەوە ئەهێنرێتەوە لەبەر هەژاری منداڵ دەخرێتە بەر کار. دەبێت وابێت ئەم ژینگەیە. ئێمە گەر بێینە سەر با بڵێین بۆچی منداڵ دەخرێتە بەر کار یاخود ئەو هۆکارانەی کە دەبینین هۆکارن بۆی منداڵ کار بکا لە لە کارکردنی مناڵیش تەبەن لە شتێکی جیهانیە و لە هەموو دنیایا هەیە و بە تایبەتی لەو وڵاتانەی کە بڵێین دەستی کشتوکاڵ سناعە و زراعی تیا زاڵترە منداڵی ئیشکەر زۆرترە. یەکێک لەو هۆکارانەی کەوا دەکا بۆ نموونە منداڵ کار بکات هەندێ جار کەمی نزمی ئاستی داهاتی خێزانە بەوەی کە هیچ سەرچاوەیەک هیچ داهاتێک نییە ئەم خێزانە بتوانێ ناچار ئەم خێزانە پەنا دەباتە بەرەوەی کە منداڵەکانی بەکار بهێنێ بۆ کارکردن لە دەرەوەی سنووری ماڵەکەی خۆی یا لە دەرەوەی چاودێری خۆیدا، ئەمەش هەندێک جار کۆمەڵێک کارەساتی تر بەدوایە دێ، ڕەنگە لەو کاتەیا منداڵەکە بتوانێ بڵێین بەشێکی بچووکی پێداویستیەکانی ژیانی ئەو خێزانە پڕ بکاتەوە، بەڵام لە پاشەڕۆژا ئەم منداڵە دەبێتە منداڵێک کە منداڵێکی کەتنکەر دەرەچێ، منداڵێکە بێ توندوتیژی بەرامبەر ئەکرێ، منداڵێکە بێت دەبێتە ئەوەی کە بەرکەوتەی لەگەڵ یاسایە زۆر دەبێت. هەندێک جار یەکێک لەو لەهۆکار یەکێکی تر لەو هۆکارانە ناوشیاری دایک و باوکیان ئەمە یەکێکە لەو خاڵانە بە وەکو پێویست نییە وشیاریەکەیان ڕەنگە دایک و باوکێک هەیە وشیارە دەزانێت کاریگەریەکانی چیە بەڵام هەندێکی تریان ئەم ناوشیاریان نییە نازانن ئەم منداڵە کاتێک دەندرێتە دەرەوانێ بۆ کارکردن شەو تا بەیانیە تاوەکو ئێوارە دەڕوات یاخود تا شەو درەنگان لە هەموو شوێنەکانا کار دەکات بەبێ ئەوەی هیچ ئاگاداری لە منداڵەکەی هەبێت یاخود نازانێت کاریگەریە خراپەکانی ئەم کارکردنە چی دەڕەخسێنێ بۆ منداڵەکە چ تاشێک دروستەکات لە پاشەڕۆژدا یەکێکی تر هەندێک جار لەو هۆکارانەی کە دەبێتە هۆکاری منداڵ کاربکە کەمی ناوشیاری تاکی کۆمەڵگایە. بە جۆرێک هەندێکمان ڕەنگە هەریەک لێمەوەمان بینیبێ کاتێک دەچینە لە ترافیکێکاین یاخود لە ڕێستۆرانتێکاین یاخود لە ناو بازاڕین دەبینین منداڵێک دەبینین کار دەکات بەو شێوازە عاتفی کە خۆمان بیر دەکەینەوە ئەمە یەکێکە لەو ناوشیاریەی کە تاک هەیەتی عاتفی بیرەکەینەوانە دێین بۆ نە هاوکاریەکی بە مەبەستی هاوکاری دێین پارەی دەدەینێ یاخود خواردنێکی دەدەینێ بێ ئاگەین لەوەی ئەگەر بە لۆژیکی بە عەقڵی بیرکەینەوە ئەو بڕە پارەیە ئەو هەزار دینار یاخود ئەو شتەی کە تۆ لێی کڕی هۆکارە بۆی کە ئەم منداڵە بەردەوام بێت و درێژە بەم کارەی خۆی بدات. هاندانێکە بۆی. بەڵێ بەڵێ بالضبط جۆرێ یەکێکە لەوانەی کە پاڵ بەو منداڵەوە دەنێ بەردەوام ئەم کارە بکات یانی بە شێوازێک ئەویش فێری کۆمەڵێک تەکتیکی خۆی بێ لەوانە عاتیفەی چواردەوروبەر ڕاکێشێ بە جۆرێک تۆ گەر لە شوێنێکا دەوەستی دێت زۆر بە بە تایبەتمەندیی جیاواز سەیرت دەکا وای لێ دەکات تۆ عاتیفیەن هاوکاریی بکەی بەڵام بێ ئاگای لەوەی کە تۆ خراپترین شتت کردووە وات لێ کردووە منداڵە بەردەوام بێت لەوەی کە کارکردن بە شەو و بە ڕۆژ لەسەر جادەکان بکا بەوەی کە سەرنجی تۆ و چواردەوروبەرەکە ڕادەکێشێت و لەناو ئەو ژینگە خراپەیا بمێنێتەوانێ کە کۆمەڵێک کاریگەری تری بەدوایە دێت لە لە هەموو لە کایەکانی ژیانەوانێ. یەکێکی تر زۆر جار لەو هۆکارانەی کە دەبینین منداڵ کارەکات بە تایبەتی لەو وڵاتانەی کە تاکنەلۆژیا تیایا پێشکەوتوو نییە ڕێژەی زراعە زۆرە لەم کاتەیا ڕێژەی پیتداری یاخود زۆری مناڵ بۆتە کەلتور تیایا نانی بەبێ ئەوەی ئاگادار بن لە پەروەردەیەکەی ڕاستە ئێمە گەر ئەوە دەڵێین وەکو کوردەواری خۆمان ئەڵێین سەری بێ ڕسق لە ژێر خاکە یا شتێکی وا دەڵێین بەڵام ئەمە ئەمە ئێمە لەسەر ڕسقەکە قسەیە ناکەین بەڵام لەسەر شێوازی پەروەردەکە ئەگەر تۆ منداڵێک دوانت هەبێت ڕەنگە پەروەردەیەکی تایبەتی بۆ بڕەخسێنی بەڵام ئەگەر چووە بۆ نە شەش و حەوت و دە و تا دوانزە و سیانزە کە لە هەندێک کەلتورا باوە دەڕوا بۆ پانزەش ڕەنگە وەکو پێویست نەتوانی چاودێری ئەم منداڵانە بکەیت ڕاستە بەوەی لەناو سیستەمێکی زراعیە ئەم منداڵانە دەکەیتە بەرکار بەڵام ئەم منداڵانە لە خوێندنگە دادەبڕێن، ئەم منداڵانە مافی مناڵێتیان لێ سێندرێتەوانێ، کە یەکێک لە مافە سەرەتایەکانی منداڵ ئەوەیە بخوێنێ. هەندێک جار کە لەم ساڵانەی دواییا بینیمان ئەمە دیاردەیەکی با بڵێین عالەمی بوو، بوونی کۆرۆنا کە بڵاو بۆوانێ، منداڵ لە خوێندنگە دابڕا بە شێوەیەکی ئەوتۆ، یانی نەبوونی سیستەمێکی پتەو کە منداڵ بە تەواوەتی بەستێتەوە بە خوێندنگە، وا لە منداڵ دەکات بچێتە دنیای دەرەوانێ، کە چووە دنیای دەرەوە دوو دوو سێ سێ ڕەنگە یەک بگرن، ئەمەش کە هۆکارێکە بۆی وا لە منداڵ بکات بچێت کار بکات لە هەموو شوێنەکانا، یانی بۆ ڕەنگە هەندێک جار بەبێ ئاگاداری دایک و باوکی بەبێ ئەم لالا دوانسیانێک لە دەرەوەن. خوێندن نییە، هیچ حاڵەتی نییە خۆیان پێوە مەغژوڵ کەن، کاتە بەتاڵەکانیان کە دەچنە دەرەوانێ بە چاولێکەری لەگەڵ منداڵانی تردا دەست دەکەن بە کارکردن. یەکێکی تر لەو خاڵانەی کە جەوهەرییە بوونی یاسا، یاسامان هەیە ئێمە لە پڕۆژەی کە لە یاسای کاری عێراقییە، بەڵام ڕەنگە وەکو پێویست لایەنی جێبەجێکار هەڵنەسێ بە جێبەجێکردنی یاساکان، بۆ نموونە لە یاسای لە مادەی مادەی 90 یاسای کاری عێراقییە ئاماژە بەوە دەکات کە منداڵ نابێت کار بکات بە تایبەتی لەو شوێنانەی کە ئەبێتە هۆکاری ژەهراوی بوونی منداڵ، ئەو شوێنانەی کە خەتەرن کاریگەری لەسەر لایەنی ئەقڵی و دەروونی و جەستەیی ئەو کەسایەتییە دەکات، بە هیچ شێوەیەک نابێت منداڵ کار بکات. هەروەها لە مادەی 93 ی یاسای کاری عێراقی هاتووە، لە سەروو پانزە ساڵەوە یانی لە سەروو پانزە ساڵەوە ڕێپێدراوە ئەگەر بێت و ئەم کارە لە ڕووی ئەقڵی و گەشەی و جەستەیی و کاریگەریی ئەوتۆ نەکاتە سەر ئەو منداڵە، بەڵام شوێنەکەشی شوێنێکی گونجاو بێت نەوەکو لە هەموو شوێنێکا کار بکات و لە ژمارە ئەبێ لە ڕۆژیشا کار بکات بە پێی ئەو مادەیە و ژمارەی کاتژمێری کارکردنەکانی دەبێت لە حەوت سەعات زیاتر نەبێت، بەڵام ئەگەر هاتوو لەمە تێپەڕی چووە 17 و 18 ساڵەوانێ ئەوە لە 18 ساڵەوە تەمەنی منداڵی تێدەپەڕێنێت و دەچێتە دنیایەکی ترەوە بۆ کارکردن. زۆر باشە. ئەگەر هاتوو لە تەمەنی 17 بۆ 18 ساڵیە کاری کرد لە ئەو شوێنانەدا دەبێت ڕاپۆرتی پزیشکیش هەبێت تایبەت بەو منداڵە بیسەلمێنێ کە منداڵە لە ڕووی جەستەیی، لە ڕووی ئەقڵی، لە ڕووی دەروونی، لە هەموو لایەنەکانەوە گونجاوە بۆ ئەم قیاسی ئیشکردنە نەوەکو ئیشێک بێت زۆر جار لەلایەن خاوەنکارەکانەوە ئیستیغلال ئەکرێن ئەم حاڵەتانە ئیشێک بە منداڵ دەکەن کە لە با بڵێین لە قوتی منداڵەکە بەدەرەیە بەس تەنها لە پێناوی ئەوەی ئیش و کارەکەیان بڕوا ڕەنگە هەندێک جار مناڵێک هەبێت بۆ زیاد لە هەشت کاژمێر کار بکات کە ڕەنگە ئەمە لە یاسای کاری عێراقیا جێی نابێتەوە، ئەگەر ئەم یاسایانە جێبەجێ بکرێ وەکو خۆی لایەنی جێبەجێکار جێبەجێی بکات و کەسانی چاودێری هەبن بەسەر ئەم شوێنانەوە، ئەم دیاردانە بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین ڕێگرە بێ لەوەی کە منداڵ کار بکا. ئەگەر منداڵیش هەبوو لەو تەمەنانە کە پانزە ساڵە کاری کرد لەلایەن کەسە نیزیکەکانی خۆی واتە لە ژێر چاودێری کەسی پلەیەکی نیزیکی خۆی چ باوکی بێ، برای بێ، خاڵی بێ یانی کەسێک بێت زۆر لەم کەسایەتی منداڵەوە نیزیک بێت ئەتوانێ ئیشا لە سەروو پانزە ساڵەوە لایەوە. زۆر باشە جا کاک ئومێد جیاوازیان دواتر لە هەڵسوکەوت و مامەڵەکردنیان لە ژیانا چۆن چۆنیە بێ لەگەڵ مناڵێکا گەر کاری نەکردبێ واتە ئەو کارەی کە مناڵەکە ئەیکات دواجار چ کاریگەریەک لەسەر ژیانی دروست دەکا بە بەراورد لەگەڵ ئەو مناڵانەی کە کاریان نەکردووە یاخود لە دنیای مناڵی خۆیانا ژیاون؟ بە تەئکید کاریگەریی دەبێت لەسەر کەسایەتیان. جۆن واتسن وتەیەکی هەیە ئەڵێ ئەگەر دە منداڵم بەیتێ دەتوانم یەکێکیان کەم بە دکتۆر یەکێکیان کەم بە مامۆسا بەڵام با بڵێین ڕەتفالێکی درایەوانێ کە ئەم شتە با بڵێین ناتوانانی یانی بە چ شێوازێک ئەویش دەڵێ ئەگەر کلیلی کۆنتڕۆڵی ژینگەم لە دەستا بێت دەتوانم بیکەم تۆ ئەم منداڵە دەکەیتە ناو ژینگەوە ئاگەدار نی ئایا ئەم ژینگەیە فێری چی ئەکات؟ بۆ نموونە منداڵێک کار دەکات، ئەم منداڵە هەندێک جار توندوتیژی ئەکرێتە بەرامبەر. یەکێک لە بابەتەکانی پاراستنی منداڵ ئەوەیە کە نابێت بە هیچ شێوەیە منداڵ توندوتیژی بکرێت بەرامبەری. جا چ توندوتیژەکە جەستەیی بێ، چ دەروونی بێ، چ ئیهمالکردن بێ، چ سێکسی بێ. یانی کە ئەم حاڵەتەی لێ ڕووەدا، بە تایبەتی ئەگەر توندوتیژەکە توندوتیژی سێکسی بێ، ئەم کەسایەتیە بە ئاسانی لە لە مێشک و بیر و بۆچوونیا دەرناچێت کە کە گەورە دەبێت یانی ئەگەر ئەم کارە نەکاتەوانێ ڕەنگە ئەو کەسایەتی کەمی بەرامبەر کردوە ڕەد فعلێکی بۆ دروست بێتەوان یانی ئەوەی کە لە منداڵیە بەرامبەر خۆی دەکرێت هەوڵ دەدا جارێکی تر بەرامبەر کەسانی تر بیکاتەوە زۆربەی ئەو حاڵەتانەش کە تووشی بەرکەوتیان لەگەڵ یاسایە دەبێت ئەو منداڵانەن کە لە منداڵییا پەروەردە نەکراون، ئەو منداڵانەن کە بە هەندێک کاری قورس هەستاون یاخود کراونەتە بەر کار لە تەمەنێکی منداڵییا تێکەڵی ناو ئەو جەنجاڵی و شێوازی کارکردنانە بوونە کە مافی ئەوە مافی هیچ کەسێک نییە ڕێ بەوە بدا منداڵ لەو شوێنانەدا ئیش کا. بۆ نموونە هەندێک لەو منداڵانە دەبینین لە ترافیکەکانا ئیش دەکەن کاریگەری خراپ لەسەر تەندروستیان بەجێ دەمێنێ لەبەرئەوەی منداڵێک لە هەشتی بەیانیەوە لە نۆی بەیانیەوە تاوەکو درەنگانی شەو لەو سەر جادەیە. دایک و باوکێک ئەم منداڵە ئیستیغلال دەکات بۆ کارکردن، جگە لەوەی لە سەرما و گەرما هەندێک جار ئەو دووکەڵی سەیارە و دوانۆکسیدی کاربۆنە کە دەردەدا هەمووی هەڵدەمژێ بە درێژایی ڕۆژ دێتە ناو سییەکانیەوە ئەمە لەو کاتەیا هەستی پێ ناکا ڕەنگە مەناعەی وەکو پێویست باشتر بێ بەڵام کاتێک کە تەمەنی منداڵی تێدەپەڕێ یان زۆر جار لەو تەمەنەشا دەبینی تووشی هەندێک لە نەخۆشی دەبێت و کاریگەری دەکاتە سەر تەندروستی ئەو منداڵە. باشە لە کۆمەڵگەی خۆماندا ئەگەر دایک و باوکێک بە یانی چۆن ئەڵێی کە وتمان بە ناچاریە یان کە بە ناچاریش پێم وانیە نابێت منداڵ بخرێتە سەر کار لێپێچینەوە دەبێت لەگەڵ دایک و باوکا هەبێت هەیە لای ئێمە لای خۆمان هەیە بۆ منیسە تۆ ڕێکخراوێکی وەکو منداڵپارێز کە بەڕێزتان تیای کارمەندن بە خۆشحاڵیەوە بە سەدان منداڵی تێدایە لە کازیوە جۆراوجۆرەکانن هەموویان دەهێنرێتەوە نێو دنیای منداڵی خۆیان یانی ئەگەدارم هەندێک منداڵ هەیە کە لەسەر شەقامەکانیش کار دەکەن ڕێگایان پێدرێت بێنە نێو کازیوەکانەوە پشوو بدەن لەوێ وێنە بکێشن خولی جیاجیا ببینن لەم حاڵەتانەیە ئەگەر دایک و باوکێک تۆ زۆر جار کۆرپە ئەبینی کە هیچ دەسەڵاتێکی نییە لێپێچینەوە دەکرێت لە دایک و باوکەکان؟ ئەو حاڵەتەی بەڕێزە باسێکەی زۆر جار دایک و باوک با بڵێین ئەو منداڵە کە بەکار دەهێنن ڕەنگە نزمی ئاستی داهاتی ئەو خێزانە یاخود هیچ سەرچاوەیەکی داهاتیان نەبێ. منداڵپارێزی کوردستان لە ساڵی 2017 بە هاوکاری قایمقامیەتی سلێمانی و پۆلیسی ناوجەوانان لیژنەیەکی پێکهێنا بۆ پاراستنی منداڵ بەتایبەتی ئەو منداڵانەی کە کار دەکەن چاودێریان دەکات بۆی کە هیچ جۆرێک لە جۆرەکانی توندوتیژی یاخود هیچ حاڵەتێک ڕوونەدات و ئەم منداڵانە ڕەست دەکرێت و گفتوگۆیان لەگەڵدا دەکرێت یاخود ئەو دایکانی کە منداڵەکانیان پێیان ئەگەر هاتوو هیچ سەرچاوەیەکی بژێوی نەبوو یاخود هیچ سەرچاوەیەکی داهات نەبوو ئەم خێزانە پێی بژی بە ناچاری ئەم دایکە لەگەڵ ئەم منداڵەیا هاتۆتە سەر شەقامێک کار دەکات بۆ دابینکردنی پێداویستیەکانی ڕاستەخۆ لەلایەن کارمەندانی مناڵپارێزی کوردستانەوە بەڕێوبردنی کەیسی بۆ دەکرێت و بە پێی قیاسی ئەو کەیسەی کە بەڕێوە دەچێت یاخود ئەو ئاستەی کە دیاریەکرێت یاخود هەلی دەستی کار بۆ خێزانە یاخود هاوکاری مادیەکرێن هاوکاری دەرونیەکرێن بۆ ئەوەی کە ئەم منداڵە بپارێزن لەو کارکردن و لەو بارە ناهەمواری کە دەی دەکرێت بەڵام ئەگەر هاتوو ئەم دایکە جارێک دوو جار سێ جار دووبارەی کردەوان یانی کە هاوکاریش ئەکرێ و شوێنێکی تایبەت بۆی کە منداڵەکەی سەلامەت بێ و دەنرێتەوە بەر خوێندن هەر بەردەوام بوو ئەو کاتە ڕێکاری یاسایی تایبەت بە خۆی هەیە و دەتواندرێت لەگەڵ داواکاری گشتیا لەسەر ئەو بابەتانە گفتوگۆ کرێ کە دەبێتە هۆکاری ئەوەی منداڵەکە ئیستیغلال ئەکرێ بەبێ بوونی هیچ بیانوویەک. ئەو کەسانەمان زۆرە کاک ئومێد لێرە یان نا؟ ئەو کەسانەمان هەیە بێگومان ئەو کەسانەش هەیە یانی ئەوە لە لە هەموو دنیای ئەو حاڵەتانە هەیە و هەرێمی کوردستانیش وەکو هەموو دنیا لەو حاڵەتانی تیایە. بەڵێ زۆر بەڕێز ئومێد ئەنوەر ماستەر لە دەروونناسی کارمەند لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان سوپاس بۆ وتەکانت زۆر سوپاس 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 بۆ ئەوەی کە زۆر لەگەڵمان سوپاس بووی کاک دەستت ئومێد خۆش سوپاس بۆ ئامادەبوونت.